بەرەبەیانی ئەمڕۆ سیروان سیرینی کە ناسراوە بە سیرین سیرینی و خەڵکی ڕەواندزە لە دەشتی هەریر بە ڕووداوی هاتوچۆ بەهۆی ئەوەی کە ماتۆڕەکەی وەردەگەرێت گیان لەدەستدا و سەرنشینێکی تریشی لەگەڵ بووە ئەویشیان بە سەختی بریندارە بێت. سیروان سیرینی یاخود بڵێین سیرین سیرینی بەوە ناسراوە کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان کەسێکی دیار بووە، کەسێکی قسەخۆشی قەزای ڕواندز بۆ یەکێک لە قسەکانی کە هەموو کات لە هەموو ڤیدیۆکانیدا دووبارەی کردۆتەوە بۆ کە ئەڵێ هەستاینۆ کە بەپێی زمانی ناوچەکەیە و چیڕۆکی پشت ڕووداوی گیان لەدەستدانی سیروان سیرینی تەنها گیان لەدەستدانی خۆی نیە، ڕووداوەکە لەوە گەورەترە، بە جۆرێکە کە لە ماوەی 10 ساڵی ڕابردوودا لە چوار برایان سێ برایان بە ڕووداوی جیاجیا گیانیان لەدەستداوە، ئێستا لە گۆڕستان تەرمەکانیان لە تەنیشت یەکتریەوە نێژراوە، ئەمە یەکێک لە براکانی سیرینە کە لە ساڵی بڵێن 10 ساڵ پێشی ئێستا لە کاتی ڕزگارکردنی گەشتیارێکی هەرەب لە ڕووباری بەرسرین دەکەوێتە ئاو و هەرچەندە گەشتیارەکە ڕزگارەکات بەڵام خۆی لە ئاوەکەدا دەخنکێت و گیان لەدەستدا لێرە بە خاک سپێردراوە. ئەمەشیان هەر برای سیروانە یاخود برای سیرینە کە ئەمیشیان هەر بە ڕووداوی هاتوچۆ لە سەر ڕێگای باڵەکایەتی لەسەر ڕێگای هامڵتۆن بارهەڵگرێک لە ماتۆڕەکەی دات و ئەمیشیان هەر بە ڕووداوی هاتوچۆ و ماتۆڕەکەی گیان لەدەستدات. دوایینیان گۆڕەکەی سیروانە یاخود گۆڕەکەی سیرینە کە ئەمڕۆ لە دەشتی هەریر ماتۆڕەکەی وەردەگەڕێت و گیانی لەدەستداوە. ئەوەش وەستا سیرین لەگە وەستا سەربازی ئەوانە وەستای مانتۆڕی بووینە عەلە ساز بچن هەندەک ئەشیای لۆ دوکانێ بکڕن بەرە بەیان زوو بچن و زوو بگەڕێنەوە ئیدی لە جۆسایدی هەریرێ پێشی گوێ ئافریا ئیستاپی نەمایە و خۆی بەو مەعەزەران دادایە و ئەمری خوای کردی. کاک سەرین بڵێم خێزاندار بووە؟ بەلێ خێزاندار و سێ منداریە دوو کوڕ و کچەک. هەر ئیشی چاکردنەوەی ماتۆڕی ئەکرد هەر سەرقاڵی وەستای کارەباش بوو یعنی هەر لە مزگەوت و لە جیان کەسێک بگوت عەتڵاتێک کارەبام هەیە ئەچوو دەستی کارەبای هەبوو دەستی فیتەری ماتۆڕ و شتواشی هەبوو. بەوە ناسرابوو لەناو خەڵک کە کەسێکی تایبەت بوو. کەسێکی قسە خۆش لە تکتۆک و لەوانە بەرێ کەسێکی ئەکتیڤ بوو خەڵک خۆشیەویست دایم حەزی لە سوعبەت و لە دردانەوەی خەڵکی بوو کەسەکە گەر نەخۆش با چۆکنی دری خۆشە کرد ئەگەر تازیەک با چۆکن خاوەن تازیەکان پێشتریش کەسێکی قورئان خوێن بوو بەس لەو ئاخیرانە لە مزگەوتەکان قورئانی ناخوێند.